چۆن لە سکی دایکتە هەست دەکرد کە جیهانێکی لەو جیهانە جیهانێک بوو لە ناو ئاوا بووی هەموو شتێک دەمت نەبوو لوتت نەبوو هەموو شتێکت نەبوو لە ڕێگای ناوکتەوە کە بە ڕەحمی دایکتەوە پەیوەست بووی هەناسە تەڵەمژی خواردنت ئەخواردنت هەموو شتەکانت لەو ڕێگایەوە بوو عالەمێکی زۆر سەیر بوو بەلاش تۆ تەبیعی بوو ئەی ژیای حەتا بچووکتر بیر بکەینەوە لەو یعنی مەسمێ گەورەتر بیر بکەین لەوە بچووکتر بچینە ناو ژیانەکەوە کە پێشتر مەنیەک بووین لە ناو تۆوێکە کە لە پشتی باوکمانە بووی ئەم تۆوە وەکو سەرە مێکوتەیەک ئەڕوات خۆی بە ڕەحمی دایکە هەڵ ئەواسێ تۆ زانیوتە ئەو کاتەکە کەسێکی عەجول بووی لە ناو مەلایین کەسی وەکو تۆیە کە هەموو وەکو سەرە مێکوتە ڕۆشتۆ بۆ ئەو هێلکەدانە کە تۆ تیایە ژیاویت و جیهانێکی زۆر عەزیمت هەبووە پێش ئەوش بچووکتر لەو ژیانە تۆ لە ناو ئەوانە بریتی بووی لە جینۆم بریتی بووی لە ئاڕئێن بریتی بووی لە خانەیەک بریتی بووی لە شتی زۆر بچووکتر لەو سەرە مێکوتەیەی کە باسی لێ بکەین کە ئەو سەرە مێکوتەیە پێکهاتەی مەلایینی وەکو ئەو ئاڕئێن و جینۆم و ئەوانەیە کە وجودیان هەیە دوای ئەوە وردەوردە دروستە بێ هەریکێک لەوانە بڵێم بۆ نمونە هەریکێک لەو دی ئێن ئەیانە شفرەی چاوە یەکێ شفرەی دەسە یەکێ شفرەی لوتە یەکێ شفرەی دڵە یەکێ شفرەی هەموو ئەعزانەیە کە دروست ئەبێتەوە کەواتە مەبەستم لە دروستبوونی ژیانەکەی نەک جۆری لێکۆڵینەوە عیلمیەکەی کە ئەوە ئیشی ئێمە نیە ئیشی خەڵکی بایۆلۆجی و خەڵکی دکتۆر ئەو کەسانەیە کە لەو بوارانە شارەزان بەڵام قسەکەی من لێرە ئەمەیە بۆ ئێوەی بەڕێز ئەم هەموو ژیانی کە پیایە هاتووین ئاماژەیە بۆ ئەوەی کە پێمان بڵێتەوە ژیانی ترتان ماوەی ئێوەشتە ژیانی زۆرتر ژیانی زۆرترتان ماوەی کە لەم حەیاتە ئاژین بەڵام بەتەکید دوای ئەم ژیانی دنیایە ژیانی بەرزەخ هەیە دوای ژیانی بەرزەخ ژیانی قیامە هەیە بەڵکو ژیانی لە ناوچوون هەیە ئەنجا قیامە هەیە لە دوای ژیانی قیامە ژیان ژیانێکی ترێ پێوێتە ژیانی عەرەزات حەتا لەو ژیانە پێغەمبەری ناسر عەلەیهی سڵاو سەلام باسی هاتوچۆکانمان بووەکە باسی حەرەکاتەکانمان بووکە چونکە ئینسان دوانێ ئەتوانێت حەرەکات بکات لە قیامەتە ئازادیەکی لەبەردەستایە بۆیە یەکێک لە سەحابەکان فەرمی یا ڕەسوڵ ئەڵڵا من لە قیامەتە ئەمەوێ بدۆزمەوە حوزافەی یەمانی بوو لە زاو ڕەحمەتی خوای لێ بێ چونکە حوزافەی یەمانی دایمەن بە شوێن پرسە قیامەتیەکان و ئەشڕاتەکانە ئەگەڕا کە بزانێ خۆی ئەفەرمی ئەڵێ خەڵک دائیمەن لە ڕەحمەت و لە شتە دیارەکان پرسیاری ئەکرد بەڵام من لە فیتنەم پرسیارم ئەکرد بۆی دوور بم لە فیتنەیەوە بۆیە بە پێغەمبەری نازەرە فەرمێ ئەگەر پێویستم پێت بوو ئەو ڕۆژی قیامەتە لەکوێ بتبینم لەکوێ بدۆزمەوە پێغەمبەری خوا عینوان و ناونیشانی خۆی ئەیاتێ ئەفەرمێت لە تەنیشت میزان میزان کوێیە جێگایەکە دیارە جێگای مەحکەمەیە تەشبیه نەبێ چۆن لەسەر و هەموو دادوەرێکەوە لەسەر و هەموو حاکمێکەوە ڕەسمی میزانێکی تیایە حاکم لەوێ دانیشێ تەشبیه نەبێ وللهی مەثەل الئەعلا لەو جێگایشا پێغەمبەری خوا لە شوێنی مەحکەمەکەمانە فەرمێ من لەو منتیقەیە ئەسۆڕێمەوە لەوێ ئەتوانم بمبینن ئەفەرمێ ئەیا ڕەسوڵ ئەڵڵا ئەگەر لەویان نەمبینیت ئەفەرمێ لەسەر حەوزە ئەمبینی ئەو حەوزەی کە پێوێتە حەوزی کەوسەر بە مەعنای حەوزی کەثیریە دواتە زۆرینەی ئاو لەویایە خەڵک ئاو ئەخواتەوە باشە حەوزەکە بە ناوی کەسیرەوە هاتواتە کەثیر زۆر کە ئاوێکی فواری زۆری پیایەت و خەڵک لەویا تینجا خەڵکێک وازانێ حەوزی کەوسەر لە بەهەشتە حەوزی کەوسەر عراقی نیە مەسەر بەهەشتەوە حەوزی کەوسەر لە ڕەحمەتی خوای گەورە هاوێتی بە پێغەمبەری خوا لە ساحەی عەرەزاتە لە قیامەتە پێش چوونە بەهەشتێ لەو جێگایە ئاوە خۆی تۆشتا نکردە بەهەشت هێشتا دەستی پێ نەکردووە بەهەشت و خەڵک بۆ چوون بۆ بەهەشتی یا بۆ جەهەنمی باشە پێغەمبەری خوا فەرمێ لەویا ئەمبینیتەوە ئەفەرمێ یا ڕەسوڵ ئەڵڵا ئەی ئەگەر لێوان ئەمبینیتەوە ئەفەرمێ لەسەر سیڕات ئەمبینیتەوە سەر پردی سیڕات سێری کەن هەموو جێگەکان ڕەحمەتی پێغەمبەری نازار دەرەخا بە ئومەتەکەی بە خەڵکەکان ئاوت ئەیاتێ لە نزیکتە وەکو مەحامیەک تەشبیه نەبێ ئەوەسێ بۆ دیفاعکردن لێت لەسەر پردی سیراد ئەوە سێر لەگەڵ تا بۆ ئەوەی بتپەڕێنێتەوە ئەگەر تووشی ناڕەحەتی و ئازارێک بیت کەواتە ئەم پرسە زۆر مهمە بۆیە خوامان ناسی بۆیە پێغەمبەرانمان ناسی بۆیە پەیامەکەیمان ناسی بۆیە مەلایکەتەکانمان ناسی ئەگەڕێینەوە بۆ جێگایە کە قەبر و قیامەتە کەواتە ئەن تؤمینە بالله ومەلائکته وکتوبه ورسوله ویوم الاخره تا ئێرە تێگەیشتووین ئەم پرسانە زۆر گرنگن پرسێکی سادە و سانا نیە تۆ هەروە بەشتێکی تەجریدی وەری بگری خەڵک بۆچی بێدین ئەبێ خەڵک بۆچی ملحید ئەبێ خەڵک بۆچی واز لە دینی نێو شک و گومانی بۆ دروست ئەبێ لەبەر ئەوەی ئەگەڕێمەوە بۆ سەرەتا هەموو جارێک ئەوێ بەزانستشت بزانێ واز لە دینی نێ ئەنجا هەرێکیش هەیە زۆر ڕۆچووە لە ناو دینە ئەوێ هەموو زانست کۆ بکاتەوە لە ناو دینەکەیە هیچی ئەمەوە نییە ئاهلی ئیسلام و ئاهلی سونە و جەماعە خوای گەورە فەرمێ وەکەذالیکە جەعەلناکم
أمة وسطة بوني ونديا أرينا غلو أكي نعلو أكي نخود تطرفي تياكي بلكو براستي أروي أمتك عادلي أمتك داد بروري همو ديدو تيروانينا كانت بويك خواب يغمري خواب يرون كردو تاتو أم برسا قرنقاني كهموي باس مان كردوا أم برسالة وجودياني كهموي لميشك مانا يخلق برسالي لسالكا بيويستا إنسان بزاني قرانويكي هي هروا عبسو بيهودة دروز نكراوا بأساني بيتا أمجيانا بخوا وبخيو وبكا دوهي أو طاوكو تايب الجياني هات أقر وابي زور ترسناك الجيان أقر وابي جيغاي قبول نيه الجيان شوكا هيش بكالك نيه أو جيانك آوابي لبرو بوي خلق داوا أكاك لخواي قورا نسيق ببيتوا لعدميد نجاتي بشكو أقر وابي جيان زور ترسناك كامشتكي خيالي وخرافاتا خواي قورا أمهمو سيستمو أمهمو جوانية وأمهمو حكمتو أمهمو طيباتي بوي مدرس كردوا هروا بهوانتا وبعبسيش بوي بجانيشتوين لقرآنك الشاب ما غارسك أفرمي من ئێوەم هەروە بەهەوانتە بەعبەس دروست نەکردووە بەڵکو ڕۆژێک بێ بگەڕێنەوە بۆلامان کە ئەو ڕۆژێش ڕۆژی قیامەتە کە هەموومان لە خزمەتی خوای گەورە بین و ئەو ڕۆژێش بۆیە خوای گەورە خەڵقی خۆی پیشانی خەڵقی خۆی ئێە خوای گەورە سەیری خەڵقی خۆیەکە کە توانە و قودرەتی بەبێ ئەوەی کە ئێمە بزانین خوای گەورە توانە و قودرەتی هەیە بەبێ ئەوەی ئێمە بزانین و بمانێ و نەمانێ و بوونمان هەبێ و بوونمان نەبێ خوای گەورە ڕازقە خوای گەورە کەریمە خوای گەورە ڕەحیمە خوای گەورە قهارة خوای گەورە حكيمة بەڵام خوای گەورە ئێوێ ئەم صفاتانی خۆی پیشانی خەلقەکانی بە پیشانی مەلائیکەت بە پیشانی ئینسان بە پێی خۆشە خوای گەورە لە خۆشەویستی خوای گەورایە بۆ ئێمە کە پیشانمان ئەیە پیشانی جنۆکە بە پیشانی جنە برا جنۆکەکە دیندار و خواناسەکانمان بە کەواتە ئەم پرسە وجودیانە ئەمان باد بەرەو ئەوەی کە زیاتر مێشکمان فراوانەکە تا ئەبستمۆلۆژیایەک تا زانینیەک تا معرفەیەکمان بۆ دروست بێ لەم دنیایەوە بگەڕێینەوە بۆ لای خوای متەعالمان بۆ ئەنتۆلۆژیاکە بەڵام ئەمەش پێویستی بە ئاکار و ڕەوشتێک هەیە ئەم تەسەوراتە ئەبێ ئاکار و ڕەوشتێکمان بۆ بکا بە تەسەرروف تا بتوانین لە خزمەتی خەڵکی و لە خزمەتی ئینسانیەت و لە خزمەتی ئێوەشا باس و خواستەکان و خزمەتەکانمان بکەین بەگشتی فەستەذکورون ما ئەقولو لەکم و ئوفەویزو ئەمری ئیلی الله ئین الله بەسیڕ بعیباد جەزاکم الله خێرا جەزا السلام علیکم و ڕەحمەتوڵڵاهی وبەرەکاتوو